یەڵا بەناوی خوا دەست پێ دەکەین جەماعەت، 30 پرسیارمان هەیە و 30 دەقەش، بۆیە تۆزەک پەلەی لێ دەکەین، لە live ی ڕاستەوخۆ ئیمتیحان دەکەین. Sie fahren innerorts hinter einem Fahrzeug mit ortsfremdem Kennzeichen. Was könnte geschehen? لە ناو شاردا لە دوای ئۆتۆمبێلێکی لێ دەخورین، ئۆتۆمبێلەکە ڕەقەمەکەی بێگانەیە، ئیشارەکەی تو نییە، کەواتە دەکرێت چ ڕووبداتن؟ Der Vorausfahrende، ئەو ئۆتۆمبێلەی کە لە پێشتە، bremst unerwartet، بە شێوەیەکی چاوەڕوان نەکراو stop دەکا، hält unerwartet an, um nach dem Weg zu fragen، بە شێوازێکی چاوەڕوان نەکراو ڕادەوەستی بۆی پرسیاری ڕێگا بکاتن و هەروەها betätigt der den Blinker vor dem Abbiegen zu spät، درەنگیش ئیشارەتی پێ دەکا. هەرسێکی. ئەوەی تر bei welcher Person müssen Sie mit einer schweren Sehbehinderung rechnen، کام نەفەر لەوانە حیساب لەوەی دەکەین کەوا نابینا بیتن، تەبعەن پیاوەکەیە کە دار سپیەکەی لە دەستە. پرسیارێکی ترمان هەیە womit müssen Sie rechnen، دەبێ حیساب بۆ چ بکەی؟ فەرعێکی قەڵەباڵغمان هەیە، گڵۆپی ڕەنگاوڕەنگی زۆری تێدایە، یەکەم، dass sich Ampeln von den Buntlichtreklamen kaum abheben، دەکرێت بۆ نمونە ترافیک هەبی لەناو ئەو هەموو گڵۆپە ڕەنگاوڕەنگەی کە زوو نەیبینی سەرمان لێ دەرنەچی. Dass sie entgegenkommende Fahrzeuge erst spät erkennen، بەوەی کە ئۆتۆمبێلی بەرامبەر درەنگ بزانی، ببینی و بناسی، و هەروەها dass Ihr Fahrzeug von anderen nicht rechtzeitig gesehen wird، ئۆتۆمبێلەکەشت لەلایەن کەسانی ترەوە لە کاتی خۆی نەبینرێتن. هەرسێکی. Wie durchfahren Sie enge Kurven، لۆفەی تەسک و باریک چۆن پێیدا لێدەخوڕی؟ Erst beim Übergang in die Gerade wieder beschleunigen، کاتێک کەوا دەستت ڕاست کردەوە واتە لە لۆفەکەی تێپەڕی ئەوجا دووبارە خێرایت زیاد دەکەیتەوە دروستە. Vor der Kurve Geschwindigkeit vermindern، لە پێش لۆفەکەی خێرایت کەم کەوە دروستە. Erst im Scheitelpunkt der Kurve Geschwindigkeit vermindern، کەینێ گەیشتیە سەر لۆفەکە ئەوجا خێرایت کەم کەوە نەخێر تەنها یەکەم و دووەم. Wann ist das Überholen verboten؟ کەینێ پێش کەوتنەوە قەدەغەیە؟ Wenn die Verkehrslage unklar ist، کاتێک کە دۆخی هاتچۆ ناڕوون بیتن، دروستە. Wenn Sie nicht die gesamte Überholstrecke überblicken، کاتێک کە هەموو ڕێگاکە لێ دیار نەبی، تەبعەن مەمنوعە بە پێشکەویەوە. Wenn Sie nicht wesentlich schneller fahren können als der zu Überholende، کاتێک نەتوانی بە شێوازێکی بەرچاو خێرایت زیاتر بی لە چاو ئەو کەسەی کە بە پێشی دەکەویەوە، لۆ دەڕۆی کاکم هەرسێکی ڕاستە. پرسیارێکی تر ڤیدیۆمان هەیە. جەماعەت ئەوانەی کەوا لەگەرمان ئیمتیحانی ناکەن تکایە لایک بکەن لایکی شاشە بکەن سپاستان دەکەم copy link بکەن سپاستان دەکەم باشە تەمەشاکەن لەناو شارداینە ئۆتۆمبێلێک بە پێشمان دەکەویتەوە ئۆتۆمبێلی بەرامبەریش وادێ خێراییمان 45 کیلۆمەتر لە کاژمێرێکدایە دیتمان بەوەی کەوا ئەها کابرا هێشتا کۆتایی بە پێشکەوتنەوەکەی خۆی نەینایە ئۆتۆمبێلی بەرامبەریش وادێ وەزعەکە شڕە. Wie verhalten Sie sich jetzt richtig؟ چۆن ئێستا بە شێوازێکی دروست هەڵسوکەوت دەکەی؟ Ich verringere die Geschwindigkeit، خێرایم کەم دەکەمەوە، دروستە. Ich behalte die Geschwindigkeit bei، ئەو خێرای کەمە لەسەری بەردەوام دەبن، نەکەی. باشە. Ich fahre nach rechts auf dem Parkstreifen، ئەم لا دەدەمە دەستە ڕاست کە سەر Parkstreifen ەکەیە لێواری جادەکەی، نەخێر. خۆ ناچی خۆت لەو ماتۆڕ و سەیارە بدەی. کەواتە بەس یەکەم. پرسیارێکی ترمان هەیە، Auf einer stark befahrenen Straße mit mehreren Fahrstreifen haben Sie sich zum Linksabbiegen eingeordnet. لەسەر ڕێگایەک کە زۆر زۆر قەڵەباڵغە و چەند چەند side ێکی هەیە ڕێگاکە، ئەتوو چووی دەستە چەپی خۆت گرتیە. Sie möchten nun stattdessen nach rechts abbiegen. کەچی ئێستا دەتەوێ پێچ کەیتەوە لۆ دەستە ڕاست. Wie verhalten Sie sich؟ بینە بەرچاوی خۆت لە دەستە چەپی ئەتوو دەچیە دەستە ڕاست ها بە بیرت هاتەوە بچیە دەستە ڕاست جارش قەڵەباڵغە چ بکەی Ich fahre mit eingeschaltetem Warnblinklicht rückwärts چوار فلاشی پێ دەکەم بەجی دادەگرم شتی وا نەکەی Ich biege nach links ab تەواو مادام لە دەستە چەپی پێچکەوە لۆ دەستە چەپ لە لای شکەوەرەوە دوێ دروستە Ich biege im großen Bogen nach rechts ab تەواو دەستی بشکێنیەوە لە باکوور لۆ باشووری بڕۆ یانی لە دەستە چەپ سوکانی بشکێنیەوە لۆ دەستە ڕاست و حساب دەکەی هیچ ئۆتۆمبێل لێ نییە کەواتە نابیت بەس وەڵامی دووەم. Warum ist man nach dem Konsum der Drogen Crystal Meth fahruntauglich؟ گوتمان ئەوە یەکێکە لە هەرە مادە هۆشبەرە خراپەکان Crystal Meth. بۆچی دوای ئەوەی ئینسان ئەو مادە هۆشبەرەی بەکارهێنا ناشایستەیە لە بۆ لێخوڕین weil plötzlich Erschöpfung eintreten kann؟ چونکە لەناکاو دەکرێتن جەستەی تەواو بشەکێتن جەستەی. تەواو هیلاک و ماندوو ببیتن بەتایبەت دوای ئەوەی کەوا مادەکە لە جسمیدا کەم بووە تەبعەن لەو حاڵەتەیدا ئەو شەکەتیە ڕوو لە جەستەی دەکا. دووەم، weil die eigene Leistungsfähigkeit überschätzt werden kann، چونکە ئەو کەسە کە کە هۆشی نییە کە مادەی هۆشبەری بەکارهێنایە زیاد لە حەد لە خۆی دەڕوانیتن بۆ نمونە یەعنی دەڵێت دەتوانم 300 کیلۆمەتر لە سەعاتەشیا لێ بخوڕم کەچی ناتوانی 50 کیلۆمەتری لێ بخوڕیتن موشکیلەکە ئەوەیە دەشکات باشە گەڕانەوەشی نییە weil Wahnvorstellungen auftreten können کابرا تەواو لە لە ئینسانیەتی خۆی دەرچووە لە هۆش و خەیاڵاتی خۆی دەرچووە کەواتە لەو حاڵتەیدا تەواو وەهمیەتی خۆی لەدەستدایە هەرسێکی دروستە. پرسیارێکی ترمان هەیە دەستان خۆش بیتن سپاستان دەکەم. Gegenüber welchem Verkehrsteilnehmern müssen Sie sich besonders vorsichtig verhalten؟ بەرامبەر بە کێ لە هاتوچۆدا دەبێ بە تایبەت هەڵسوکەوت بکەین؟ گوتمان gegenüber Personen mit erkennbaren Behinderungen بەڵێ ئەو کەسانەی کە خاوەن پێداویستی تایبەتن. Taxifahrer نەخێر کەسێکی گەورە و گرانە وەکی کورد گۆتەنی ئێ پێویست ناکا ئاگەداری بین بەڵام منداڵ و خاوەن پێداویستی تایبەت بەڵێ. گوتمان بۆیە وا خێرا لەسەری دەڕۆین چونکە ئیمتحانە دەیکەن باشە جەماعەت بە خێرایی باسی دەکەین. Was ist in dieser Situation richtig؟ لەو باردۆخەی چ شتەک دروستە؟ چمان هەیە؟ ئەو هێمایەمان هەیە تاکە هێمایە کە پێمان دەرێت یە لێرە یاسای ڕاست بۆ چەپ هەیە okay کەواتە An der nächsten Kreuzung endet ein verkehrsberuhigter Bereich، لە کۆتایی ئەو چوارانەی کۆتایی بە ناوچەی ئارام و نیشتەجێبوون دێت، نەخێر، habe ich Vorfahrt، ئەمن ئەولەویەتم هەیە، نەخێر، gilt die Regel rechts vor links، یاسای ڕاست بۆ چەپ جێبەجێ دەکرێ. باشە؟ Sie fahren ein langsames Fahrzeug auf einer Landstraße، ئۆتۆمبێلێکی سەبر لێدەخوری لەسەر Landstraße ی، Wie können Sie schnelleren Fahrzeugen das Überholen ermöglichen؟ بێزەحمەت چۆن دەتوانی کارئاسانی بەو ئۆتۆمبێلانە بکەی کە خێراتر لە تو لێدەخوڕن بێن بە پێشکەونەوە؟ گوتمان durch Ausweichen auf dem Parkstreifen Seitenstreifen Haltebucht Parkstreifen لێواری جادە کاتێک کە جادە پان و بەرین بوو بەتایبەتی لە پاش خەتە سپیەکەی بۆ نمونە قیڕی تر هەیە auf dem Seitenstreifen هەر لێواری جادەیە لێرە Parkstreifen زیاتر بۆ نمونە پارکەکە لە دەستە ڕاستت دەبیتن ئەو کاتی پارکەچی زۆر گەورەش نییە و زۆر بچووکیش نییە مهم Möglichkeit ی ئەوەت هەیە لەوێ لا بدەی Seitenstreifen لێواری جادە Haltebucht Haltebucht چییە؟ ئەو شوێنەیە کە maximal جێی دوو ئۆتۆمبێلی لێ دەبتەوە، لەو بارودۆخانەدا بۆی قەڵەباڵغی دروست نەکەی بە کورتی دەتوانی لابدەی و ئۆتۆمبێل بڕۆن داخیل ببیەوە. کەواتە هەرسێکی ڤیدیۆیەکمان هەیە لەناو شارداینە تەمەشاکەن ئەو هێمای پێمان دەرێ side ی بگۆڕە یەڵا لۆ دەستە چەپ چوینە دەستە چەپ چونکە Baustelle بوو ئەو ئۆتۆمبێلە جێی خۆی کردەوە جێ نەما لۆ من هەمووی قەپاتە سبحان اللە هەمووی چویتە دەستە ڕاست ئەمیش دەمەوێ بچمە دە ڕاست دەستە ڕاست بەس هیچ شوێنێک نەمایە ئاگەدار بن هەتاوەکو پێنج جار پێنج جار لە بۆتان هەیە تەمەشای ڤیدیۆ بکەن ئەمن جارێک تەمەشام کرد چار جاری تر مایە تەمەشا بکەم باشە چیە سەر ئیمتحانەکەی پێویست ناکەم تەمەشا بکەمەوە. ئه. Sie möchten an der Kreuzung nach rechts abbiegen، لەو چوارڕیانەی دەتەوێت پێچکەیتەوە بۆ دەستە ڕاست، Wie verhalten Sie sich richtig؟ چۆن بە شێوازێکی دروست هەڵسوکەوت دەکەی؟ گوتمان، جێ نەما لۆ دەستە ڕاستی وەنیە، Ich lenke deutlich nach rechts und schaffe dadurch eine Lücke im rechten Fahrstreifen. لێرە سوکانی دەسوڕێنم لۆ لای دەستە ڕاست و مەسافەیەکی دەبینم و بەینێکی خۆم تێدەکوتم، نا. Ich verzichte auf das Rechtsabbiegen und bleibe in meinem Fahrstreifen، چاوپۆشی دەکەم لەوەی کەوا پێچکەمەوە لۆ دەستە ڕاست لە side ی خۆم دەمێنمەوە، واتە لە بۆ side ی دەستە چەپ دەڕۆم کە ئەو سەهمە بەرەو دەستە چەپ دەتبا. سێیەم، Ich warte bis alle Fahrzeuge vorbeigefahren sind und wechsle dann in den rechten Fahrstreifen، چاوەڕێ دەکەم هەتا هەموو ئۆتۆمبێلەک تێپەڕ دەبن ئەوجا side دەگۆڕم، هەڵەیە. بەس وەڵامی دووەم. Sie möchten geradeaus weiterfahren, was ist in dieser Situation richtig؟ دەتەوێت ڕێک بڕۆی لەو حاڵتەی چ دروستە؟ ئەوە geschlossener Verband ە باشە سەیارەی حکومیە Polizei Krankenwagen Militär عەسکەری و ئەوانە نابێتن بیان پچڕێنین ڕاستە ترافیکمان سەوزە Ich überquere die Kreuzung دەپەڕمەوە لەبەرەوەی ترافیکم سەوزە نەخێر Ich warte an der Haltlinie ئەمن لەسەر خەتە سپیەکەی ڕادەوەستم. باشە Ich lasse den geschlossenen Verband durchfahren لێدەگەڕێم بۆ ئەوەی تێپەڕ بن نابێت خۆم لە بەینیان بکوتم ئاگەدار بن 20 یۆرۆ غرامەیە Sie nähern sich. Einem Bahnübergang نزیک دەبیەوە لە سکەیەکی قیتاری، die Schranke beginnt sich zu senken، شخانکەکە ئەو ئاسنەی کە دێتە خوارێ دەست بە حەڕەکەی دەکا بێتە بجوڵێتن، Wie müssen Sie sich verhalten دەبێت چۆن هەڵسوکەوت بکەی مادام ئەو شخانکەیە جوڵا، Ich schalte das Warnblinklicht ein چوارفلاشی هەڵدەکەم لۆ هەڵەیە، Ich fahre weiter wenn kein Zug zu sehen ist تەمەشا دەکەم قیتار دیار نیە دەڕۆم، نا، Ich warte vor dem Andreaskreuz لە پێش کاک ئەندریاسی ڕادەوەستیم. پرسیارێکی تر، Welches Verhalten ist richtig؟ کام هەڵسوکەوت دروستە؟ لێرەدا ئەو هێمایە پێم دەرێ Vorfahrt gewähren، ئەولەویەت بە دەسە ڕاست و دەسە چەپ بدەین. کەواتە ئەمە ئەمن و پاسەکە دەبی ماتۆڕەکە ئیزن دەین. ماتۆڕەکە یەکەم کەس. ئەمن ڕێک دەڕۆم پاسەکە پێش دەکاتەوە. پاسەکە دەبی من ئیزن بدا. ئەمن دووەم کەس، پاسەکە سێیەم کەس. کەواتە دەرێن سێ Ich muss das Motorrad durchfahren lassen، ماتۆڕەکەی دەبی ئیزن دەم دروستە. Ich muss den Bus durchfahren lassen پاسەکەش دەبێ ئیزن بدەم نەخێر Ich fahre vor dem Bus لۆ چونکە ئەو links abbiege. پرسیارێکی تر Welches Verhalten ist richtig کام هەڵسوکەوت دروستە؟ ئەو هێمایەمان هەیە واتە ئەولەویەتمان هەیە einmalige Vorfahrt کەواتە حیساب لۆ سەیارە زەردەکەی ناکەم بەخۆم دەڕۆم Ich fahre zuerst یەکەم کەس دەڕۆم باشە. Wovor warnt dieses Verkehrszeichen، ئەو هێمایە ئاگەدار دەکاتەوە لە چ؟ Vor alkoholisierten Autofahrern، ئاگەدارمان دەکاتەوە لە شۆفێرە سەرخۆشەکان؟ نەخێر. Vor Schleudergefahr bei nasser Fahrbahn، مەترسی خلیسکانی گەر جادە تەڕ بیتن، Vor Schleudergefahr bei verschmutzter Fahrbahn، وە ئەگەر جادەش پیس بیتن تەبعەن مەترسی خلیسکان هەیە. دووەم و سێیەمی ڕاستە. جەماعەت لایکی شاشە با بڕوات کورە با share بڕواتن دەستتان خۆش بیتن گەلەک سپاس. Wie sollten Sie sich bei einer so gekennzeichneten Gefahrstelle verhalten؟ ئەگەر خاڵێکی وا مەترسیدارمان هەبوو پێویستە چۆن هەڵسوکەوت بکەین؟ Ich sollte einen möglichst großen Abstand zum vorausfahrenden Fahrzeug einhalten. پێویستە مەودایەکی گەورە لە بەینی خۆم و ئۆتۆمبێلی پێشە خۆم جێبەجێ بکەم دروستە؟ Ich sollte plötzliche Lenkbewegungen vermeiden، پێویستە لەنا ها خۆم بە دوور بگرم لەوەی کە plötzliche Lenkbewegungen لەناکاو سوکانی ئەولا ئەولا پێ بکەم یەعنی خۆت لامەدە لە شتەکان کەواتە دروستە بۆ ئەگەر خۆتی لێ بە دوور نەگری سوکانی ئەولا ئەولا پێ بکەی مەترسی خلیسکانی هەیە starke starkes Beschleunigen vermeiden پێویستیشە خۆم بە دوور بگرم لەوەی کەوا لەناکاو بە سوڕعەتەکی زۆر دەربچم. ها فەتە ناشۆشتانە بۆ؟ چونکە سەیارەی دواوە عەدم دەکا ئەو هێمایە پێت دەرێ وردە بەرد لەسەر جادەیە ئاگەداربە باش ئه ڕیکلامەکمان لۆ هات با ڕیکلامەکەش لادەین پرسیارێکی ترمان هەیە Wie müssen Sie sich in dieser Situation verhalten Verkehrssituation لەو بارودۆخەی چۆن هەڵسوکەوت دەکەین؟ Stoppschild ت هەیە؟ بەڵێ، خەتە سپیەکەت نیە قەی ناکاتن. Ich muss nur bei Querverkehr anhalten تەنها ئەگەر هاتووە بی دەبی ڕابوەستم؟ نەخێر. Ich muss nicht anhalten da keine Haltlinie vorhanden ist ئیجبار نیم ڕابوەستم چونکە هیچ خەتەکی سپی نەکرایە، ئەوەش غەڵەتە. بەڵکو Ich muss an der Sichtlinie anhalten und Vorfahrt gewähren دروستە وەڵامی سێیەم. بۆ Sichtlinie ئەگەر خەتە سپیەکەت نەبوو خەتەکە بە چاو پێوانەی دەکەی واتە تا سەرە فەرعەکەی دێی ئۆتۆمبێل نەبوو ئەوجا دەڕۆی. کەواتە دەبێ ئەولەویەتیش بۆ ئۆتۆمبێلەکان بدەین. پرسیاری 20، Wo können Altöle, Schmierstoffe und Fahrzeugbatterien einer fachgerechten Entsorgung zugeführt werden؟ ڕۆنی کۆن، پارچەی ئۆتۆمبێلی چەور، بۆ نمونە پاتری و ئەو بابەتانە لە کوێ دەتوانی عیلاج کەی و فڕێیان بدەی؟ In Kfz-Werkstätten، واتە Kraftfahrzeugwerkstatt، فیتەری سەیارەی. لەوێ تەسلیمیان دەکەمەوە. Wertstoffhof بەشی recycling دروستە. Im Hausmüll لەناو زبڵی ماڵێ نەخێر مەمنوعە ئاگەداربن. باشە دەچینە سەر بەشی بی لە Grundstoff کە بەشی سەرەکیە 20 پرسیارمان هەیە. بەشی بیەکەش دە پرسیارمان هەیە کە زۆرینە لەو دە پرسیارەی کۆتایی هەڵە دەکەن. فیلمەکمان هەیە پێنج جار دەم بۆمان هەیە ببینین لە دەرەوەی شارین سوڕعەتمان تەقریبەن 100 کیلۆمەترە تەمەشاکەن ها دایمەن وردبین بن لە ڤیدیۆکان زۆر بە جوانی تەمەشای هەموو شتێکی بکەن ها ئۆتۆمبێلێک بە پێش ئۆتۆمبێلێکیکە دەکەویتەوە لێمان دیارە بەڵێ ئۆتۆمبێلێک بە پێش ئۆتۆمبێلێکیکە دەکەویتەوە ها ئەها سوڕعەتی مە چەندە 100 کیلۆمەتر تەقریبەن کورە بە چرکە دەگەینە سەر سەری یەکتری Warum müssen Sie hier verzögern بۆچی دەبێت لێرە خۆت تاخیر بکەیت Weil maximal 80 km/h erlaubt sind چونکە زۆرترین خێرای ڕێگە پێدراو 80 کیلۆمەترە نەخێر Wegen des Überholens des PKW لەبەر ئەو ئۆتۆمبێلەی بە پێش ئۆتۆمبێلەکەی دیکە دەکەویتەوە دروستە Wegen des Traktor لەبەر تراکتۆرەکەی تراکتۆرەکە ئەوەتا لە خۆی جۆتی دەکات جۆت کەواتە غەرەتە باشە ڤیدیۆیەکی ترمان هەیە تەمەشاکەین یەڵڵا. ئاها لە تونێلی دەرچووین لە ئاوێنەکان ڕا دەزانین لە تونێلی دەرچووین تەمەشای ئۆتۆمبێلانەی پێشە خۆت بکە لەسەر ئاوتۆبانین ئا ئێستا stop دەکەن و چوار فلاشی پێ دەکەن ئا stop چوار فلاشی stop چوار فلاشی نازانین دەعمە قەڵەباڵغیە هیچمان لێ دیار نیە. Wie sollten Sie sich jetzt verhalten؟ ئەدی ئێمە چ بکەین؟ زۆر ئاسانە چووە شیوان کە کاک. Ich bremse mein Fahrzeug ab stop کە وە چیوان Ich fahre in die freie Gasse freie Gasse مەمنوعە تێیدا بڕۆی. ئەو چیە؟ Freie Gasse ڕێگای کراوەی فریاگوزاری خێرایە. یەعنی ئۆتۆمبێلەکان لەناو بەینی خۆیان ڕێی فریاگوزاری خێرا دەکەنەوە مەمنوعە ئەتوو بەناویدا تێپەڕی. سێیەم، Ich schalte das Warnblinklicht ein وەکی وان چوار فلاشی هەڵدەکەم یەکەم و سێیەم. پرسیارێکی تر و ڤیدیۆیەکی تر. تەمەشاکەن قەڵەباڵغیە لەناو قەڵەباڵغیداین لێرە ماتۆڕێکمان هەیە تەمەشای ئەو ماتۆڕەی کەن هاهاها ماتۆڕەکە دەستە دوای LKW زەردەکەی لە چێ بەدەر دەکەوی ها ئەوەتە ئێ ئەوەتە تەبعەن لە ئیمتیحانی کەسەک نیە ئەوها بۆتان شەرح کاتن ئاگادار بن دەبی بۆ خۆتان ڤیدیۆکەی بناسنەوە ئەوەندە تەمەشاتان کردبی ئەوەندە خیندبیتان بیناسنەوە بۆیە پرسیارەکە دەرێ چ Sie möchten die Autobahn verlassen جەناب دەوێ ئاتوبانی بەجێ بێری wodurch ergibt sich hier eine gefährliche Situation بەهۆی چ شتێکەوە حاڵەتەکەت مەترسیدار دەبیتن یەکەم Durch das grüne Fahrzeug، ئەو ئۆتۆمبێلە سەوزەی پێشە من، نەخێر. Durch den gelben LKW، ئێلکاڤیەکەی پشتەوەمان زەردەکە، نەخێر. Durch das Motorrad، ماتۆڕەکە لێمان بوویتە بەڵا. کا ماتۆڕ؟ دیارە؟ نە. ئای ها، ئەدی چ دەکەی؟ لە ئیمتحانی چ دەکەی گەر بە جوانی تەمەشای ڤیدیۆکەت نەکردیە، دوایش یەکسەر پازدە هاتیە سەر پرسیارەکەی. خۆ گەڕانەوەی تێدا نییە. ئێستا ماتۆرەکە لە toter Winkel ە لە ناوچەی کوێرە لە تەنیشتە تووە بەڵام نایبینی تەنها بە ئاوڕدانەوە دەیبینی لە ئاوێنەکان نایبینی بۆیە بە جوانی تکایە تەمەشای ڤیدیۆکان بکەن وەکی من پەلەی مەکەن باشە من هەزار جار گریمان بۆ نمونە دووبارەم کردیتەوە لەگەر تەڵەبەی قەی ناکەتن ئەمن وا لێ ڕاهاتیمە بەڵام ئەنگۆ لە ئیمتحانی ئەوها پەلەی تێدا مەکەن ئاگەدار بن پرسیارێکی تر. Was wirkt auf langen Fahrten der Ermüdung entgegen؟ چ شتێک لە گەشتە دوورودرێژەکاندا بەرپەرچی ماندووبوونیەتی دەداتەوە؟ ماندوو هیلاکی لە گەشتەکی دوورودرێژی، چ شتێک بەرپەرچی ماندووبوونیەتەکەت دەداتەوە؟ Gymnastische Übungen während der Pausen چ وەرزشی ڕاهێنانی گومناستیکی لە کاتی پاوزەی، Rechtzeitig und ausreichende Pause، لە کاتی خۆیدا و پاوزەیەکی تەواویش وەرگرە، دروستە. Kaffee trinken statt Pausen، قاوەی بخۆیەوە لە جیاتی پاوزەی، نەخێر. پرسیاری دواتر، Ihr PKW hat einen Motorschaden und soll mit einem Abschleppseil abgeschleppt werden، was müssen Sie beachten؟ سەیارەم لەسەر جادەی پەکی کەتیە موشکیلەکە مەکینەیە. پێویستە کاک عومەر لە بۆم ڕابکێشی یان کاک عەبدوڵا، کەواتە دەبێ ئاگەداری چ بین لە کاتی ڕاکێشان ئەمن و کاک عەبدوڵا دەرێین zum Abschleppen eines PKW wird mindestens die Fahrerlaubnisklasse BE benötigt. بۆ ئەوەی کاک عەبدوڵا سەیارەی من بتوانی ڕابکێشی ئیلا پێویستی بە کلاسە BE یە، BE یەکە بە عەرەبانەوەیە. ئیجازەی عەرەبانەیە؟ نەخێر، بەڵکو بەو کلاسە B یەی کە ئەتوو دەری دەکەی دەتوانی. کەواتە یەکەم غەڵەت. دووەم، beim Abschleppen eines Elektrofahrzeug müssen die Vorgaben des Herstellers beachtet werden. کاتێک کەوا ئۆتۆمبێلێکی کارەبایی لە دوو خۆ ڕادەکێشی پێویستە ئاگەداری ڕێنمایەکانی شەریکەی بی. دروستە. Ein defekter PKW mit Lenkunterstützung lässt sich schwer lenken. موشکیلەی سەیارەکەی چیە مەکینەیە ئێ کە مەکینەش ئیش نەکاتن سوکانیش قوڕس دەبیتن lässt sich schwer lenken کەواتە دروستە دووەم و سێیەم. پرسیارێکی ترمان هەیە Was ist bei der Benutzung eines Sicherheitsgurts zu beachten کاتێک کەوا پشتێنی سەلامەتی بەکاردێنی ئاگەداری چ دەبی Ein beschädigter Sicherheitsgurt muss ausgetauscht werden ئەگەر پشتێنەکە، قایشەکە، تێکچووبیتن دەبێت چاکی بکەی و بیگۆڕی، دروستە؟ Der Sicherheitsgurt sollte nach dem Anlegen straff gezogen werden، کە قایشەکەت بەست دەبێت بە توندی بیبەستی، straff بیتن، توند بیت نەک شل بیتن، و هەروا Der Sicherheitsgurt sollte nicht verdreht sein و نابیتن لێک بادراویش بووبیتن، دەبێت ڕێک بە پانی دابنێی لەسەر سینگت، هەرسێکی دروستە. پرسیارێکی تر، Sie transportieren mit einem Kleintransportmobil, während einer Pause stellen Sie fest, dass ein Zuggurt stark beschädigt ist, unter welcher Bedingung dürfen Sie weiterfahren؟ ئەمە بە ترانسپۆرتەیەکی گچکە مۆبیلاتی دەگوازینەوە. Pause ەکمان کردیە لە شوێنێکی لاماندا چایەکی بخۆینەوە تەمەشا بارەکەی خۆمان دەکەین کورە خۆوە قایشەک بسایە چ بکەین ئەمە ئەزیەتی پێگەیشتە قایشەک تەواو نییە چ بکەین؟ Wenn ich den zu gut ausgetauscht habe ها پرسیارەکە ئەوەیە عەفوەن unter welcher Bedingung dürfen Sie weiterfahren لەژێر چ هەلومەرجێکدا ئەمە دەتوانین بەردەوام بین لە لێخوڕینەکەی خۆمان؟ یەکەم، Wenn ich den zu gut ausgetauscht habe کاتێک کە قایشەکەم گۆڕی، قایشێکم دانا، دروستە. Mit maximal 50 km/h weiterfahre کاتێک کە ئەمن دەست بە لێخوڕین دەکەم 50 کیلۆمەتر زیاتر ناڕۆم، ئەوە هەڵەیە. Wenn ich andere geeignete Ladungssicherungsmittel nutze کاتێک کە لە جیاتی قایشی بۆ نمونە تۆڕی بەکاردەینم، بۆ نمونە گوریسی بەکاردەینم الى آخره. کەواتە یەکەم و سێیەم بوو. پرسیارێکی تر، Welche Dokumente müssen Sie mitführen, wenn Sie ein zulassungspflichtigen Kraftfahrzeug führen möchten؟ کاتێک بتەوێت سەیارەی لێ بخوڕی چ document ێکت دەبی پێ بی؟ چ Die Zulassungsbescheinigung Teil zwei سەنەویە گەورەکە کە Fahrzeugbrief ی پێ دەگوترێ؟ نەخێر Die Zulassungsbescheinigung Teil eins Fahrzeugschein سەنەویە گچکەکە دەبی لە ناو سەیارە بی گەورەکە دەبی لە ماڵێ بی چونکە خاوەنداریەتیە. باشە تاپۆیە تاپۆی سەیارەکەتە Den Führerschein ئیجازەشت دەبی پێ بی. پرسیاری پێش کۆتایی جەماعەت Nach Umbauten an Ihrem Fahrzeug ist eine Begutachtung erforderlich, wann muss es erfolgen؟ دوای ئەوەی کەوا گۆڕانکاریەکم کرد لە ئۆتۆمبێلەکەم جا مەبەستی پێ گۆڕانکاریەکی تەکنیکیە تەبعەن ئەمە دەبێت Nachprüfen ەشی لە بۆ بکەین بۆ ئەوەی کەوا ڕێگە پێدراو بیتن لەلایەن دایرەوە لەلایەن TÜV و ئەوانەوە کەواتە کەینێ دەبێت بیکەین Bei der nächsten Inspektion، Inspektion ئەوەیە کە مەوعیدی Werkstatt م هەیە دەچم تەمەشا دەکەن ڕوون و بەعام فەحسێکی لە بۆ ئۆتۆمبیلەکەی من دەکەن نەخێر باشە فلتەر و بابەت و شتانە لۆ بگۆڕن تایم لۆ بگۆڕن ئەوە Inspektion ە پشکنینە نە ئەو پشکینینەی نارین ئەمە Unverzüglich nach dem Umbau ڕاستەخۆ دوای ئەوەی گۆڕانکاریە تەکنیکیەکەت کرد یەکسەر دەبێ ئەو هەڵسەنگاندنەی بۆ بکەی باشە ئەگەر بۆی نەکەی ئیهمالی بکەی لەوانەیە غرامە بکرێ ئاگەداربە. سێیەم nach Aufforderung durch die Zulassungsstelle دوای ئەوەی کە دایرەی ئیجازەت داوای لێ کردم ئەو کاتی ئەمن ئەو ئەو هەڵسەنگاندنەی بۆ دەکەم لە لە TÜV یان لە DK و ئەوانە نەخێر تەنها وەڵامی دووەم ڕاستەوخۆ دەبی بچی لە بۆی بکەی. کۆتا پرسیار، Sie fahren mit Ihrem Pkw und Anhänger auf einer Straße mit Gegenverkehr und wollen nach links abbiegen, was ist beim Wiederanfahren besonders wichtig؟ ئۆتۆمبێل و عەرەبانەم پێیە لەسەر جادەشی دەڕۆم side ی بەرامبەریشم هەیە چ دەکەم دەمەوێت پێچ کەمەوە لۆ دەستە چەپ تەبعەن دەبێ ڕابوەستێ تا ئۆتۆمبێلی بەرامبەر بڕوا ئێستا پرسیارەکە ئەوەیە کاتێک کە دووبارە دەست بە لێخوڕینی بکەیەوە چ شتێک زۆر گرنگە؟ ئەتوو ڕاوەستای ئۆتۆمبێلی بەرامبەری ئیزم دەی کە ئۆتۆمبێلی بەرامبەر ڕۆی ئێستا دووبارە دەست بە لێخوڕین دەکەیەوە پێسکەیەوە لۆ دەستە چەپ ئاگەداری چ دەبین بە تایبەتی an die eigene Zuglänge denken ئاگەداری درێژی ئۆتۆمبێلەکەت بکە چونکە عارەبانە لە دوو خۆ ڕاکێشای دروستە Den Gegenverkehr mit der Lichthupe warnen بەرامبەرەکەت بە فولایەتی ئاگەدار کەوە پێم نارێی لۆ چونکە ئیجباری بەرامبەری ئیزن دەی لۆ بە فولایەتی ئاگەداری دەکەیەوە سێیەم Das geringere Beschleunigungsvermögen berücksichtigen ڕەچاوی ئەوەش بکە کەوا دووبارە پێ هەستانەوە زەختی زۆری دەوێت چونکە ئۆتۆمبێلەکە قورسایی پێ لە دوو خۆ ڕادەکێشیتن کەواتە دووبارە پێ هەستانەوەی زەحمەتر و قوڕسترە بۆیە یەکەم و سێیەمی ڕاستە دووەمی غەڵەت باشە ئێ نازانم ئایا کەس لە گەرەمە ئیمتیحانی کردیە پێتان چۆنە ئێستا تەبعەن ئێ ئەوە comment م کردەوە جەماعەت تەبعەن ئەوە وەکی گۆتەنی بە خێرایی شەرحمان کرد بۆ ئەوەی کەوا بە کاتەکەی ڕابکەین چونکە نیو سەعات لەو ئەپەی نیو سەعات مەجالمان هەیە بە خۆشی سێ پرسیارە و شەرحیشی دەکەی لەبەر هەندێ تۆزەک بە پەلە کردمان زۆر چاک با تەمەشای نەتیجەکەی بکەین بزانین دەرچووین دەرنەچووین وەنیە ئەوها خۆمان ماندی کرد با بزانین Auswertung بزانین چ هەیە تەمەشاکەن ئێستا تەمەشای نەتیجەکەی خۆمان دەکەین نەتیجەکەتان لێ دیارە؟ ئه مەمنونم دەرچووم بەس دوو پرسیارم هەڵە بوو خێری پێوە قەیناکەت. Gratulation Sie haben die Prüfung mit null Fehlern bestanden. ئا null Fehler الحمدللە هیوادارم کەوا هەمووتان لە ئیمتحانی بەو شێوازە دەربچن ان شاءاللە. ئەو ماندبوونەشی کە دەکەین بۆ ئەو مەبەستەیە کە هەمووتان بەو شێوازە لە ئیمتیحانی ناجح ببن باشە ئیشاڵڵا. ئەوجا بەهیوای ئەوەی کەوا سوودم گەیاندبیتە هەموو لایەکی. ئەوەشم record کردیە ئینشاڵڵا record ەکەی دوای بڵاو دەکەمەوە باشە.